مامۆستایانی زانکۆ لە دەڤەری گەرمیان باز لەو مەترسیانە دەکەن کە ڕوبەڕووی زمانی ڕەسەنی کوردی بۆتەوە هاوکات نیگەرانی خۆیان پیشان دەدەن لە نەبوونی زمانێکی ستاندار لە هەرێمی کوردستان بۆ ئەوەی هەموو هاوڵاتیەکی کورد پێی بدوێ بەداخەوە ینی لەم وڵاتە هەموو شتێک بە سیاسەت کراوە ینی تەنانەت ئێستا زمانی کوردی ئەو زمانی کە هەزاران ساڵە ئەم میلەتە پاراستویانە ئەم میلەتە بە خوێنی خۆیان بە قوربانی خۆیان پاراستویانە ئەمڕۆ لە سایی دەسەڵاتی کوردی خۆماندا وەکو کاڵایەک مامەڵی لەگەڵ ئاکرێ کە ئەمە تاوانێکە بەڕاستی بەرامبەر بە زمانی کوردی ئەنجامە درێ ئێستا ئێمە ئەکادیمیامان هەیە بەڵام ئەکادیمیان ناتوانێ کۆنگرەیەک ببەستێ ناتوانێ کۆنفرانسێک بکات بۆ دۆزینەوەی ڕێگە چارەیەک بۆ یەکخستنی زمانی کوردی بۆ فراهەمکردنی زمانی ستانداردی کوردی تا ئێستا ئێمە لە کوردستانە سیاسەتی زمانمان نییە پلانی زمانمان نییە یاسای زمانمان نییە یاسایەکی زمان دەرچووە لە کۆتایی 2015 بەڵام تا ئێستا نەچوەتە بواری جێبەجێکردنەوە نووسەرێک باستەوە دەکا حزبە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هۆکارن لە ناوچوونی زمانی ڕەسەنی کوردی ناشیشارێتەوە کە بۆ مەبەستە بە پلە یەکەم میدیایان بەکارهێناوە زمانەکەشمان وەک هەموو بوارەکانی تر کە چۆن ئەفلیچ کراوە بە هەمان شێوە لەژێر سای دەسەڵاتی حزبی و بیرکردنەوە حزبیەکانە زمانەکەشمان بە هەمان ئاراستە بەرەو خراپی و لە ناوچوون دەچێت جگە لە میدیاکان زۆر بواری ترژیان بەکارهێناوە و چۆن بڵێن توانین بڵێن گاڵتەیەکی زۆریش بەشوشەکانەکەن و گۆڕانکاری تیاکەن و زۆر شتی تریش لەو جۆران یەکێک لە سیماکانی ناسانەوەی هەر نەتەوەیەک زمانە بۆیە پاراستنی زمانی کوردی ئەرکی سەرشانی هەموو تاکێکی کۆمەڵگەی کوردیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان